ئەو گۆرانیە بە تایبەتی پێشکەشە بە کاکە مەنسوور باوزی خۆشەویست، بە کاکە بەکر ئەحمەدی خۆشەویست و کاکە ئەمیر. بۆ بەهرەوان مەرجان لێرەوە چاوەکانی ماچەکەین لێرە تا دەروی وڵاتە، ئەو دۆستە خۆشەویستانەی کە لێرە تەشریفیان هاتۆتەوە، بە خێراتنی هەموو لایەکیان دەکەین. کاکە هۆشەنگی یوکەی، کاکە دیاری وەسابەکرد، کاک شاخەوانی یوکەی، کاکە شابەسکایە. پێشکەشە بە کاکە ئیسماعیل باوزی. ئەو تراکە تایبەتە پێشکەشە بە دۆستانی دوورە وڵات، ئەوانەی لە دەروی وڵاتن، ئەوانەی تەشریفیان ناوەتەوە و تەشریفیان دەڕاتەوە بەریتانیا. چاوەکانی مازەکەین، زۆر بەخێر بێنەوە. هیوادارین گلەیمان لێ نەکەن، بۆیە ئەو تراکە بە تایبەتی پێشکەشە بەوان. ئەی قەبرێکم بۆ هەڵکەنن با لە قەراغی شار بێ، قەبرێکم بۆ هەڵکەنن با لە قەراغی شار بێ، بۆم دانن کێلێکی بەرز تا یاری منی لێ دیار بێ، کەم شعرەی ناوازەیە کە جوان و مەعنادار بێ، لە کێلم بنووسنەوە بۆ یارم یادگار بێ. هەر کەسێ لێکی کردین، هەر کەسێ لێکی کردین، ڕووڕەش و شەرمەزار بێ، خۆراکی هەمیشەی ژەهری دوو پشت و مار بێ، خۆشی و شادی لێوە نەبێ، چوار وەرزی ساڵ غەمبار بێ، خەمۆکی بچێتە ماڵی هەتا ماوە بێکار بێ، نەکا بە مرادی خۆی هەمیشە باری لار بێ، ڕووناکایی نەبینێ چوار فەسڵی شەوی تار بێ، خەزان ڕووبکاتە گیانی دوور لە جەژنی بەهار بێ، ئەژنۆی بگرێتە باوەش ڕەشپۆش و تەعزێبار بێ، بۆ وای کرد کە سەراوی دوور لە دیدەی دڵدار بێ، بۆچی وات کرد دڵی من هەمیشە کۆڵەوار بێ، ئەیڵێم هەتا بەیانی کاک مەنسوورم لێ دیار بێ، ئەیڵێم هەتا دەیانی کاک مەنسوورم لێ دیار بێ، یەعنی کاکە مەنسوور دوور لە دەستی شۆفار بێ. شەماڵ. ئەی گوڵی باخی ژیانم، ئەی یارە تاقانەکەم، گوڵی باخی ژیانم، ئەی یارە تاقە، ئێستاش بە یادی جاران چاوەڕێی ژێژوانەکە. بۆ شکانی ئازارم تۆی دەوا و دەرمانەکەم، مەست و پیری مەیخانم مەشکێنە پەیمانەکەم، تاکەم جێ ئینتیزاری چاوی ئەو چاوانەکەم، هەر لە زاری تۆ خۆش بوو پێت ئەوتم مەریوانەکەم، ئێستاش وا بەگڕی دووری سووتاوە خەرمانەکەم، وەرە مەیتت ببزوێ با دڵە دێوانەکەم، لە پەنجەی نەرمم دەرچێ بەچی پرچ شانەکەم، وا مەکە چەشنی فەرهاد جاڕ و لەو کێوانەکەم، مێژوو دووبارە کەمۆ کارێکی شێتانەکەم، بە یەکجاری خۆم ڕسوای ناو دۆست و بێگانەکەم، یان وەرە وەکو جاران ئەی مایەی هەتوانەکەم، وەکو فانۆس داگیرشێ لە حەوشە و هەیوانەکەم، وەکو فانۆس داگیرسێ لە حەوشە و هەیوانەکەم، مەنسوور باوزی لێرەیە بەدەل ڕوو لەوان دەکەم، بۆ بەکر ئەحمەدە شانازی پێوە دەکەم، ئەمیری برای مەنسوور بەخێرهاتنی لێ دەکەم، یادی کاک بەهرەوانە لێرەوە یادی دەکەم، یادی کاک بەهرەوانە لێرەوە یادی دەکەم، بۆ ئەردەڵانی یوکەی جا چۆن بێ دڵی دەکەم، ئەژیری یوکەی خۆشبێ چاوەکانی ماچەکەم، بەندی کاک ئەردەڵانە هەرچی بڵێ بە قسەی دەکەم، لە باغی نەقیب سڵێمان قامەتێ بەرپا دەکەم. سڵاو لە ئەردەڵانی لیڤەرپوڵ. قسەی دێر زەمانێ. ئازیزم گوێ ڕابگرە لە قسەی دێر زەمانێ. بە بێ هۆ نایان وتووە چیان هات بێتە زمانێ. بە بێ هۆ نەیان وتووە چیان هاتبایە سەر زمانێ. قاز و قوڵنگ لە پاییز لە ئەوەڵی زستانێ. کۆچیان بۆ گەرمەسێرە بەهار دێن و کوێستانێ. قەلەڕەش قەلەڕەش نزم دەفڕێ باز بۆ بەرزی ئاسمانێ. هەڵۆ بۆ بەرزی کێوان گوند دەبوو بۆ وێرانێ. چەقەڵ جێگای لێژ دەبێ کە شێر دێتە مەیدانێ. سەگ لە خۆڕا دەحەپێ کەڕ لە خۆڕا دەحەپێ بە دوای قافڵەی کاروانێ. لە دوژمنت مەترسە ڕوو بە ڕوو لەم مەیدانێ. دۆستەکە خەتەرناکە بۆ داڕێژێ پلانێ. ئەڵێن کەوتووینە عەجەب وەڵڵا دەورە و زەمانێ. برای ژیانی پێی حەیفە ئەگەر بتداتێ نانێ. بەندی کاک مەنسوورە ئاغای من ئەوەتانێ. بەندی کاک مەنسوورە ئاغای من ئەوەتانێ. بۆ بەکر ئەحمەدە نەمر شێری مەیدانێ. یادی کاک بەهرەوانە مەریوان قەدری دەزانێ. تا کیشوەری بێگانە تا کیشوەری بێگانە مەریوان مایەی بۆ دانێ. بۆ هۆشەنگی یوکەی یەکە ڕۆڵەی مەیدانێ. بۆ هۆشەنگی یوکەی یەکە ڕۆڵەی مەیدانێ. کوڕی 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 ئازای مەیدانێ. ئەو کەسە بەرەندەیە وەزیفەی خۆی بزانێ. کابان بۆ ماڵێ باشە شێرە کوڕ بۆ مەیدانێ. ئەی لە ماڵێ خۆم بێزارم لە هەر شتێکی هەمانە لە ماڵێ خۆم بێزارم لە هەر شتێکی هەمانە بە هیوای ڕۆژی خۆشم ئاقیبەت کە نەمانە بە هیوای ڕۆژی خۆشم ئاقیبەت کە نەمانە گولەت ڕەبی لە شێوی ئەڵڵا لێیدا یەکانە بەڵکو بۆم بەجێ مێنێ ئەو دوو لێوە قەیتانە بەڵکو بۆم بەجێ مێنێ ئەو دوو لێوە قەیتانە. ئەمشەو بە ناشەت دەیڵێم بەختیار کامێنەمانە ئەمشەو بە ناشەت دەیڵێم بەختیار کامێرەمانە. بەڕاستی یەکەمە بەختیار لە کوردستانە بۆ خۆی و تەسویرەکەی بۆ کەناڵی کوردانە بۆ خۆی و تەسویرەکەی بۆ کەناڵی کوردانە. خوا لە منی نەسێنێ نەمرم شێری زەمانە. بەکر ئەحمەد خۆشبێ ئەو بەندەم لەگەڵ وانە. سڵاو لە مەنسوور باوزی دەڵێ ئەمنی وەلانە. کاک ئەمیر باوزی خۆشبێ و یادی کاک بەهرەوانە. بەهرەوانی مەرجان نەڵێ ئەمنی وەلانە. بەهرەوانی مەرجان نەڵێ ئەمنی وەلانە. بەندی شاباز کایەیە ئەوەش بۆ شاهین گیانە. یەعنی شاهینی کوڕی یەکە ڕۆڵەی زەمانە. یەعنی شاهینی کوڕی یەکە ڕۆڵەی زەمانە. سەبرم لێ بگرە براگیان براگیان ئەو تراکە بۆوانە. تایبەتە بە ئەوانەی لە خاکی هەندەرانە. ئیشەڵڵا بە سڵامەتی ئەوەی لە کوردستانە. دەچێتەوە بۆ ئەوێ و مەنسوریان هەندەرانە. دەڕۆنەوە بۆ ئەوێ و مەنزڵیان هەندەرانە. ئەوانەشی کە لەوێن یا ئەو خودا و زیسانە. ئەوانەشی کە لەوێن هاوار بۆ ئەو یەزانێ. ڕۆژێک دابێ و بێنەوە بێنەوە بۆ کوردستان بێنەوە بۆ کوردستان کوردستانی خۆیانە. مەحاڵە بیرمان وەچێن ئەو ڕۆڵە ئازیزانە. دەستان خۆش بێ بژی کاکە بەختیار.